گەورەیەک بۆ کەس نەبێ سێبەری، خۆم بۆ بگێڕم لە دەوری سەری، بە وشکی بۆچی بم بە مەیتەری، وەختێ دەرکەوێ هەستم لە بەری. هەر بۆ خۆی دایم هەوڵی ژیان بێ، یاخوا ئەو گەورە بەشی نەمان بێ. گەورەیەک چاوی لە فەقیر نەبێ، گەورەیەک چاوی لە فەقیر نەبێ، دەربەست ژیانی جوان و پیر نەبێ، کەس لە پوولێکی دەستی گیر نەبێ، جەرگی بۆ میللەت وێنەی قیر نەبێ، مێمڵ بە ماڵ و دوژمن بە جان بێ، یاخوا ئەو گەورە بەشی نەمان بێ. گەورەیەک چاکتر لە باب نەبێ بۆت، ڕزگارت نەکا لە بەند و لە کۆت، جارێ نەپرسێ هاوار و ڕۆڕۆت، ڕەنجی هەر بۆ خۆی بۆ بەرگ و نان بێ، یاخوا ئەو گەورە بەشی نەمان بێ. گەورەیەک وەک خۆی نەڕوانێتە من، گەورەیەک وەک خۆی نەڕوانێتە من، خۆی پڵاوخۆر بێ و من نانی هەرزن، سەرباقی ئەوەش تاڵان و کوشتن، ڕیشەی سەربەستیم دەربێنێ لە بن، هەر خۆی قەڵەو کا و شان و مل پان بێ، یاخوا ئەو گەورە بەشی نەمان بێ.